بەسەر دارە خورما بەرزەکان دا سەرکەوتووە. ئەو هەرچەندە تەمەنی زۆر نییە، بەڵام هەر لە منداڵیەوە دەست و پەنجەی لەگەڵ باخداریدا نەرم کردووە و شارزاییەکی زۆری لە چنینی خورمادا پەیدا کردووە. پیشەی ڕۆژانەی نزار چنینی خورما و خزمەتکردنی باخەکەیانە لە گوندی گێژەکانی باشووری گەرمیان. من توانم هەیە ڕۆژی دەور دەدار بچنم. نرخی خورماش زۆر کەمە، دەور لە بازارە کیلۆی هەزارە، ئێمە 1500 فرۆشین. بژێوی خێزانەکەی نزار لەسەر کشتوکاڵ و باخداریە. باخەکەیان نزیکەی 300 دارە خورمای تێدایە و 6 جۆر خورمایان هەیە. باخەکەمان 6 سنف خورمای تا 7 سنف خورمای تێدایە. سنفی زەهدی تێدایە ئەوەیە کە ئیستا دەرەکەوێت بەرزە. ئەمە ئەم زەهدیە کە کاتی خورما ئەگرێت نایبڕین هەتا مانگی دە، ئەڵێن تەشری نەخوا. تەشرینی خوارد ئەو خورمایەی کە ئێستا نابڕێ، ئەبێ تەشرین بخوا. تەشرین کە مانگی دەیە یەکەم باراندای لە عرز ئێمە ئەبێ بیوەڕین. ئەو کاتانە کە ئەم زەهدیە ئەبڕی هەتاکو ساڵێکی تر وەکو ئێستا خەزنیەکەی کرم لێ نایە. بەڵام ئەگەر زووتر فترەی زووتر پێش تەشرین بیوەڕی کرم لێدا. سوودی لێ وەرناگری، ئەبێ ڕۆژانە سرف بکرێ. سنفی خەساویمان هەیە ئەوەی پێشتر دەرمان کرد کە لە سەتڵەکان جایەکەینەوە، ئەوە خورماکەی شلە، ئەوە بە دووشیەوە بازاڕەکرێ. یەکێکی ئەم کاتانە ئەکرێ بەسەبەتە و جا ئەکرێت و پاکەکرێت و ئەکرێ بەسەبەتە و کە بسەکرێ و بە بازاڕەکەین. ئەمێنێت شو هەم تاش تشری نەخوا لە مانگی تشرین ئەی بڕین کە بڕیمان ئەوش لەوێ هەم چاکوهینەکەی دەرەکەین، ئەیکێنە ناو کیسەی یەک کیلۆیی دو کیلۆیی کەپسیەکەین و بە بازاڕەکەین. ئەمە دوو سنم. سنفێترمان هەیە پەنجەبووکی پیاڵێن ئەسبع العاروس. ئەسبع العاروس خورمایەکی درێژ باریکە، تەنانەت ڕێژەی شەکرەیشی کەمە بۆ ئەو کەسانەی کە نەخۆشی شەکرەیە زیاتر دابەشەکەین لەسەر ئەو کەسانەی کە نەخۆشی شەکرەشتی هەیە و حەزی لە شیرینی و خورمایە. گوندی گێژەکان سەرجەم دانیشتوانەکەی عەرەبن، بەڵام ئەم خێزانە دایکیان کوردە و لەگەڵ کوردیشدا گەورە بوون. تێکەڵاوبوونیان بە کورد لە دارە خورماکانیان دای نەبڕیون. ڕۆژانە دوای چنینی خورما بەرهەمەکەیان بۆ ناردنە بازاڕ ئامادە دەکەن. کش بەیانیانێ سەعات 6 بەیانی هەڵەسین، غەرازەکان تێرین و سەتڵ و دەبەکان تێرین و ئاو خواردن و تێن خەریکەوین لەناو ئەم خورما، ئیتر ڕێکێخەین وشکەکەی وەجیا، خلاڵی وەجیا، خلاخ خورما قستاویەکەیشی وەجیا، کشی جوانەی خێنە ناو سەوەتە و ڕێکێخەین و ئەینێرین بۆ علووە، علووەی شێوایە کسەر بۆ بازاڕی فرۆشن و ئیتر ئەوها هەر خەریکین هەتا سەعات دەی بەیانی سەعات نۆنی و دا ئاوا تین و بۆ ماڵ تەرکیزی هەبێ ئیسە ئێمە جاران گرفتی گەورەیەم جوتیارە نەبوونی ساردکەرەوە و ساغ نەبوونەوەی بەرهەمەکەیەتی لە بازاردا. ئێمە ناچارین لەم کاتانە ڕۆژ بە ڕۆژ خورماکە بچینین بە بازاری بکەین. لەبەرەوەی ساردەکەرەوەیەک نییە، بەڕادێک نییە، وەکو ئێران ساردەمەنیمان نییە ئێمە کەپسیکەین یا بکەینە عربە و کەپسیکەین بخینە بەڕادەکەەوە و لە مانگی ڕەمەزانە لە زووسانە هەتا ساڵێکی کە وەکو ئێران چۆن دوان زەمانگەی خوا بەرهەمەکەی لە ناوخۆی ئەسوڕێتەوە. ئێمەش بەهۆی ئەوەی کە ساردەمەنیمان نیە، بەڕادمان نیە و هەندێک مثلەن مەعملی ئەو عولوانەی کە کەپسێکی لە ناوی نیمانە، بەڕاستی ئێمە سوودمان لە بواریاتەکەمان نەکردووە، بە هەرزانێکی نەبازارە وڵاتەکەمان هەر تەنها مانگی دوو مانگ واریدات خۆی ناوخۆی پێگا و لە ناویە سەرفە بێ. بەڵام جگەلەوە ئەتر مەجبوری لە وڵاتان لەکو تورکیا وەکو ئێران بچی خورما بێری لە شوێنی تر خورما بێری. خورما سەرووی 200 جۆری هەیە. تەمەنی دارە خورماکانی نێوم باخە 75 ساڵە کە هەر دارە خورمایەک دوای 150 ساڵ وردە وردە دەپوکێتەوە. بەو پێی هێندە بەرز دەبێت ئاو ناگاتە پەلەکانی. دارە خورما پێغەمبەر سەڵ عەلەیهی سەلەم باسی کردووە وەکو مەڕ وایە، خوریەکەیەتی ئەمیش لێرا دارەکەیەتی بەرهەمەکەیەتی لیفەکەیەتی کە بۆ شەتڵی پرتەقاڵ بۆ ڕیشکەکەی استعمالی ئەکەن. هەموو جۆرە بەرهەمێکی لێ هاڵەوەشێتەوە. اینجا دارەکانیشی سەحفەکانشی ئەتوانی کورسی لێ دروست بکەی، ئەتوانی زەمبیل و سەبەتەی لێ دروست بکەی، یعنی
تەنانەت تەشبیه کرا بە مەڕ. پێشتر حکوومەتی هەرێم لە ڕێگەی کشتوکاڵی گەرمیانەوە بە پێدانی دەرمان و دابینکردنی بەشێک لە کرێی گواستنەوە هاوکاری خاوەن باخەکانی ئەم سنوورەی دەکرد. بەڵام لەوەتەی قەیرانی دارایی ڕووی لە هەرێم کردووە هیچ هاوکاریەکی خاوەن باخ و جوتیار نەکراوە. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمریکا، گەرمیان.